ڕەنگە بە بۆنی ناخۆشی قژت بێزار بیت. هەرچەندە باشترین شامپۆ و سابوون و بەرهەمەکانی قژ بەکار بهێنیت. بەڵام هێشتا هەست بە بۆن ناخۆشی قژت بکەیت. کە ئەوەش جگەلەوەی هەستێکی بێزارکەرت پێدەبەخشێت. هەروەها نیگەرانیشت دەکات و ڕەنگە شەرمەزاریشت بکات لای خەڵک. هۆکارەکانی دروزبوونی بۆنی ناخۆشی قژمان لە ڤیدیۆی پێشووتر باز کرد. لەم ڤیدیۆیەدا باز لە چارەسەرەکان دەکەین. بەڵام بیرن نەچێ ئەگەر هەتاوەکو ئێستا سەبسکرایبی یوتیوبی کوردستانە نەکردووە ئاوا سەبسکرایبمان بکە و کلیک لە سەرزەنگەکە بکە بۆ ئەوەی هەمیشە بینەری ڤیدیۆ تازەکانمان ببیت. یەکەم سەرەتا پێویستە ئەو جۆرە شامپۆ و کرێمانە یاخود حەمام زەیتانە بەکاربهێنی. کە گونجاون بۆ قشت و مادەی سروشتیان تێدا هەیە. گرنگترین مادەی سروشتیش کە پێویستە تێیدا هەبێت لە ناو شامپۆدا میوەیە. لەبەر ئەوەی میوە سروشتێکی هەیە کە بۆنی خۆشە و ماوەیەکی زۆر بۆنەکەی بە قژەوە دەمێنێتەوە. هەروەها ئەو شامپۆیەی کە قژت وشک دەکات چارەسەرێکی باشە لەبەر ئەوەی ئەو چەوریانە لادەدات کە لە پێستی سەردەردەچن و دەبنە هۆی ناخۆشکردنی بۆنی قژ. دووەم، ئەگەر بتەوێت بۆن لە قژت بدەی ئاوا ڕاستەوخۆ عترەکە لە قژت مەدا، بەڵکو چەند پەمپێک عتر لە هەوا بدا یاخود بیپڕژێنە بۆ ئەوەی پڕیشکی عترەکە وەک باران بەسەرت دابێت و بە قشتەوە بنووسێت. سێم، لە کاتی بەکارهێنانی موجەفیفەدا یاخود قژوشککەرەوەدا پێویستە هەوا ساردەکە بەکار بهێنی. لەبەر ئەوەی هەوای سارد ڕێگا بە وشککردنەوەی قژ دەدات و لە هەمان کاتدا کونەکانی پێستی سەر دادەخات و بۆنی سەر ناهێڵێت. چوارەم، ئاگاداری پاکوخاوێنی ئەو شانەیە بە کە قشتی پێدادەهێنیت. لەبەر ئەوەی زەیت لە پێستی سەرەوە بۆ تاڵەکانی قژ لە ڕێگای شانەوە دەگوازرێتەوە. بۆیە وا باشترە هەفتانە جارێک شانە بە سابوونێکی بەکتریاکوش بشۆریت و دواتریش عتری پێدا بکرێت تاوەکو بۆنەکەی بۆ قژ بگوازرێتەوە. لەگەڵ ئەوانەی باسمان کرد کە بۆ هەردوو ڕەگەز گونجاوە واتە پیاوان و خانمان، بەڵام ڕەنگە هەندێک کات سەرەڕای خاوێنکردنەوەی قژیشت هێشتا بۆنی قژت خۆش نەبێت. هەر بۆیە دەکرێت یەکێک لەم ڕێگانە یاخود ماسکانە بەکار بهێنیت. یەکەم، زەیتی لاڤێندەر. ئەگەر بێخی سەرت یاخود با بڵێین پێستی سەرت بۆنی ناخۆشی هەبوو لە دوای شۆرینیش ئاوا قژت بە شامپۆیەک بشۆ کە گونجاو بێت بۆ قژت. لە دوای ئەوە بڕێک زەیتی لاڤێندەر بکەرە سەر پەنجەکانت. بێخی قژت یاخود پێستی سەرت بە شێوەیەکی نەرم بۆ ماوەی دە خولەک مەساج بکە. پاش یەک کاتژمێر بە ئاو بیشۆرە. دووەم، ماسکی زعتەر. ئەو کەسانەی قژیان چەورە دوو چڵ لە زعتەر بکەنە ناو دوو لیتر ئاوەوە. سەری ئاوەکە دابخە و بۆ ماوەی پازدە خولەک لێی بگەڕێ. پاشان بیپاڵێوە. قشتی پێ بشۆرە. ئاسانترین ڕێگایە بۆ ڕزگاربوون لە بۆنی ناخۆشی قش. سێم، ماسکی هەنگوین لەگەڵ دارچینی. کەوچکێکی بچووک لە هەنگوین و کەوچکێکی بچووک لە دارچینی. مەبەستمان لە کەوچکی بچووک واتە کەوچکی چایە. بیخەرە ناو ئاوێکیش لە تێنەوە. دوای ئەوە تێکەڵەکە بدە لە قژت بۆ ماوەی نیو کاتژمێر دواتر دەتوانیت بە شامپۆی ئاسایی بیشۆریت. ئەمەش ڕێگە چارەیەکە بۆ نەهێشتنی بۆنی ناخۆشی قش. چوارەم و کۆتایی سۆدەی نان. تێکەڵکردنی یەک کەوچکی چا لە سۆدا لە ناو کوپێک ئاودا. هەروەها دەتوانیت چەند دڵۆپێک لە ڕۆنی ڕۆزمێری بۆ بۆنخۆشکردنی ئاوەکە بەکاربهێنیت. پێستی سەرت بە ڕێکی بەم چارەسەرە بشۆ بۆ ماوەی 20 خولەک بەجێی بهێڵە. دواتر بە ئاوی ئاسایی قژت بشۆرە. دووبارەکردنەوەی ئەم پرۆسەیە هەفتەی جارێک بۆنی ناخۆشی قژت ناهێڵێت.
هیوا خوازین ام ویدیویانا سود بخش بیه با همو لایک سودی لیور کرن. اگر ویدیو کتان بدلا بیر نچه لایکی ویدیو کب کو. اگر هر تیه بینی و سرنزه کشتیا لبشی کومن لجر ویدیو کوا تیه بینی و سرنزه کانی خود بنوسا. تا ویدیو یکی ترو کاتی کیتر به هیوای کاتی کی شاد.